لماوەی دوو دەی ڕابردوو سەرۆکی رووسیا ڤلادیمیر پوتین سەرۆک ئەمریکیەکانی بینیوە کە دێن و دەڕۆن و دێن و دەڕۆن ئەوەش ڕاستی ئەو دەسەڵدەستکردنی دەسەڵات لە ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا نەریتە بەڵام پوتین ماوەتەوە لە دەسەڵاتی کرملن وەک سەرکردەکانی پێشووتری ماوەی ڕابردوو لەو دەمەی سەرۆک ترامپ هەڵبژێردا پەیمانی دابوو کە سەرکێ بەسەر ناکۆچیەکانی ڕابردوو باشکردنی پەیوەندیەکان لەگەڵ مۆسکۆدا شارەزایان دەڵێن ئەم ئیدارەی جۆ بایدن پێویست ناکات ئەو هەوڵە دووبارە بکاتەوە پەیوەندیەکان بە ئاقارێکی ئاڵۆزدا چووە مەحاڵە قسەکردن لەسەر چاکردنەوەیان لایەندێکی نزیکدا ڕەو باوەڕەدام جگە لە هێشتنەوەی بەو شێوەیە ئێستای خراپتری لێدێت بەسەرنجدان لە سیاسەتەکانی ساڵی 2016 جێگەی تانە بوو کە لێکۆڵینەوەی فیدرالی تۆمەتباری ڕووسیای کردبوو یارمەتی ترامپیان داوە بۆ گەیشتنی بە کۆشکی سپی ئەو تۆمەتانە هەریەک لە ترامپ و کرملن ڕەدی دەکەنەوە هەر ئەوەش بووە هۆکاری سەپاندنی هەندێک سزای ئەمریکا لە دژی مۆسکۆ پێشکەوتنەکان خێران لە ساڵی 2020دا هێشتا پوتین پیرۆزبایی لە سەرکەوتنی بایدن لە هەڵبژاردن نەکردووە بەرپرسەکانی کرملن جەخ دەکەنەوە بەهۆی ڕێزگرتنە لە تانە یاساییەکانی سەرۆک ترامپ دەشخوازن دوور بن لە ململانێ سیاسییەکانی واشنگتن تەنانەت ڕاگەیاندنەکانی حکومەتی رووسیا سەرکەوتنی بایدنیان وەها ڕاگەیان کە دزراوە سەرەڕای ئاڵۆزیەکان هەندێک چاودێری رووسی و ئەمریکی پێیان وایە کرملن سوورە لەسەر کارکردن لەگەڵ ئیدارەی بایدندا دەربارەی بابەتێکی سەرەکی سنووردانان بۆ بڵاوبوونەوەی چەک ئامانجی سەرەکی بۆ نوێکردنەوەی پەیمانی نیو ستارت دوای ئەوەی کە دانوستان کرا ئامادە بن بۆ بەرەوپێشوونی زیاتر و گفتوگۆ بۆ گەیشتن بە جێگیربوونێکی استراتیژی پەیماننامەکە سەرەتایەکی تازە بوو کە لەلایەن ئۆباماوە ساڵانێکە واژۆ کراوە بە فەرمی لە مانگی دوودا کۆتایی دێت لەو کاتەوەی بەڕێوەبەرایەتی ترامپ داوای کرد کەوا گۆڕانکاری لە شێوەی دانوستانەکاندا بکرێت لە ساڵی ڕابردووەوە دانوستانەکان نەکراوە بایدن ڕاگەیاندووە ئامادەیە کار لەگەڵ پوتیندا بکات بۆ بەردەوامی ڕێککەوتنەکە ئەمەش ئاماژەیەکە دیبلۆماسە رووسیەکان هیوادارن ئاوازێکی سیاسی نوێ بێت ئەگەر توانی هەنگاوی ئەرێنی لەو بوارەدا بنێت لەو بوارەدان پەڵنەرێکی باش دەبێت بۆ ئەو بۆچوونە گشتیانەی لەسەر پەیوەندیەکانی هەردوو لاهەن وەک دەزانن ئەوە زۆر گرنگە کەمێک لەوانەی شارەزان هەروەها سەرۆکی هەڵبژێردا و بایدنیش وەک جێگری سەرۆک باراک ئۆباما ڕۆڵێکی کارای گێڕاوە بۆ توندوتۆڵکردنەوەی پەیوەندیەکانی لەگەڵ رووسیادا هەواڵە دڵخۆشکەرەکە ئەوەیە من و سەرۆک لەگەڵ ئەوە داین پەیوەندیەکی نزیک نزیکمان لەگەڵ رووسیادا هەبێت بەم نزیکانە بڕیار دەدا تا چ ئاسێ ئامادەی هەیە بەرەو ئەوە بڕوات ئەمجارەیان وەک سەرۆک کە ڕێگری بکات لە پێش بورچەی چەکی ناوکی نوێ ئامانجەکە خۆی و سەرۆکی رووسیا هاوبەشن تیایدا سەرەڕای ناکۆچیەکانی ڕابردوو